مانجي محرم يا كم مانجي سالي كوتشيا، أيش حرام كراوكا، كخواي جوراباسي كردو فرمويتي. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض، منها أربعة حرم. أوانيش مانجي ذو القعدة ذو الحجة ومحرم رجب. هروكو بيغمبري خوا صلى الله عليه وسلم روني كرد وتوا ولا برغا ري امانغا صلى الله عليه وسلم دعيت يبال ناوي خوي گوروناوي ناوا شهر الله المحرم وكو ريس يكوم مزن را لا ابو هريره هاتو فرميتي بيغمبري خوا صلى الله عليه وسلم فرميتي چاكتريم روجو دوای مانگی رمضان او مانگه خوايا كفي دوتري محرم چاکترین نوێژش لە دوای فەررزەکان شەونێژە و حرامبوونی ستم لە مانگە مەزنەدا زیاتر دووپاتکراواوەتەوە هەر وەکو چۆن لە مانگە هەرامکراوەکانی تردا دووپاتکراوەتەوە بەبڵگەی ئەو ئاەتی کە دەفەرمێت فەل تظڵیم و فهین ئەفووسکوم هەر چەندە ستم لە هەموو کاتێکدا حرامە لەی بن و عباسەوە هاتووە، دەربارەی ئەو ئاەتەی کە دەفەرمێت فەل تظڵیم و فهینفوسکم واتە لە هەموویاندا ئەمجار ئەو چوارمانگە تایبەت کراوە جا حرامی کردووە و هەرامەکەی گەورەتر و مەزنتر کردووە وە تاوانکردن تایدا مەزنترە وەکاری چاکە پاداشتەکەی زۆرتررە وە ڕۆژ و گرتن لە مانگی مححڕەمدا لە باشترین سونەتەکانە، ئەویش باشترین ڕۆژوە لە پاشمانگی ڕەمەزان لە فەرموودەیەکدا هاتووە، پرسیار کرا لە پێغمبەری خوا س الله و عليهی ووسلمم چی نوێژ یەک چاکترینە لە دوای نێژە فەررزەکانوەچی ڕۆژ و یەک چاکترینە لە دوای مانگی ڕەمەزان فەرمووی چاکترین نێژ لە دوای نێژە فەررزەکان نێژکردنە لە تاریکی شەودا و چاکترین ڕۆژو و لە دوای مانگی ڕەمەزان مانگی محڕەمە.